بەڵێ لەگەڵتان بەردەوامی بەڵێ. ئەم کێکە ئەمانەیە لە بەشی کۆتایی بیڕازێنەوە من و سەرکۆنە میوانی بەڕێزی بەرنامەکەمان کە دیزاینێری کێکە کاک محەممەد فەرەیدون لە کەرکوکی گەرم و گوڕ هاتووە زۆر لەگەڵمان سپاس خۆشحاڵم یەخوا زۆر بەخێر بەخێر بێی. دەستەکانت خۆشحاڵم خۆش سپاس بێت بۆ ئامادەبوونت. خۆشی تەلارسازی خەریکە خوێنە ئیتر نازانم چ پەیوەندیەکی هەیە بواری دیزاینی کێک و تەلارسازی بەڵام یەخوا بەخێر بێی یاخوا دووجار سلامەتی بەخێر زۆر بێی سپاس بۆ سلێمانی زۆر سپاس سلێمانی سلامەتی فێنکترە لە چاو کەرکوک. ئارە وەڵایی تەبعەن حساب ئەبێ غیرە بوو. سۆلا ببوو خۆشترە. خۆی ئەم چەند ڕۆژە بەڕاستی پلەکانی گەرما زۆر بەرز بۆتەوە و ئێمە ئەڵێن بەرزە ئەوەیە و فێنکە ئا نا سلێمانیە. مادام لە لە کەرکوکی خۆشەویستەوە هاتووی ڕێز و خۆشەویستیمان بۆ تەواوی زۆر خەڵکی سپاس. کەرکوک لێرەوەی ماڵین هەر کەسێک کارێکی گرنگی نەبوو لەوێش نەیەتە دەرەوە ئەم گەرمایە بەڕاستی زۆر کاریگەری ئارە وەڵا خراپ زۆر بەجێڵێ خراپە زۆر. ئەمڕۆ هاتووی وەڵا سەحەر وا خستیە بەردەمی و خۆ دروستە کردووە لە بەیانی. ڕێک ها نەموت وتم من و تۆ نایڕازێنینەوە هیچی بە کاک من هیچی محەممەد بە من ئێمە تیا نییە دەستێکین مەگەر یەخوا دەستت خۆش بێ ئەمە کێکی چیە خۆی هەر؟ کێکی سادەی ئیعتیادییە کێکی ڤانێللایە شتێکی زۆر خۆشە ئەی دەستەکان. بە کرێم شانتی ڕازێنراوەتەوە. باشە. شتێکیش بە کرێم دیزانەکەشی بۆ ئەکەین شتێکی سادە و کلاسیک و جوان زیاتر خواستیش لەسەرە لە بازاڕا تەواو باشە دەسەکەین بە ڕازاندنەوەی کێکەکە بەڵام یەکەم جار هەر وەکو شتێکی سەرەتای حەزەکەین ئەم کێکەی تۆ چی و چی و چی و چی و چی پێکاتی تێدایە ئەزای بڵێن هەویرە و هێلکەیە و چی چییە؟ پێکاتەی کێک بۆی بتوی کێک دروستکەی چوار شتە باشە ڕۆنە شەکرە یەلکەی ئاردە باشە دوایە بەپێی quality کێکە شتی تری بۆ زیاد دەکەی باشە baking powder ە ڤانێلا بەدڵی خۆتە کەکاوە گوێزە ئەو شتانەی بۆ زیاد دەکەی بۆ کێکە quality بەرزتر بێتەوە خۆشتر بێتەوە ئەگەنا چوار پێکهاتە سەرەکەکە هەر چوارەیە ئەوەی کە لە ماڵە ئاسایی دروستیە بکە. سادەگەر بۆ چوارە توانین کێکە خۆش دروست کەی. با بۆ متمانە یەکەم پێ جار لە منی پرسی وتی کێکە زانی دروست کەی وتم ئا هەر لە منە بپرسێ ئەو کێکە چی تیایە من جوابمە دایتەوە. ئێ باش وەڵا من نەمزانی کە تۆ ئەیزانی. دە من باشم لە کێکە بەڵام کێکی سادە گوێزیشی توام تیا بەکار بهێنم و لەگەڵ مۆزیشە مۆزیش ئەها کە بۆی نەکەی. بەدڵی خۆتە ئەوە حەشوەکەی حەشتێکە حەز لێ بێت دروستی کەی. باش ئێستا. کرێمەکەمان زۆر شلە ئێستا ئەمە چییە بەکاری؟ شکە لە گەرمە ئەمە کرێم شانتیە. کرێم شانتی هەر ئامادە هەیە لە بازاڕ ئەیکەیتە ئەم powder ە لەگەڵ ئاو ئەگریتەوە. باشە کرێم شانتیەکەی خۆمان کە ئەیکڕن پاکەتە هەزارەکان ئەمە ئەوە نییە عەینە شکڵە عەینە powder ە بەڵام کیسەی گەورەترە کیلۆیە لەگەڵ ئاو ئەگریتەوە. باشە ئەمە باشترە؟ تەبعەن ئەمە تامی خۆشترە و باشتریشە و زیاترش دەرەچێ. ئێستا تۆ ئەخە بەم گوڵانە ئەمەنە ماشەڵا دەست خێرا تۆ تۆزێک هێواش با بینەرانمان فریا کەون سەری لەسەر من دەستمە ڕاهاتووە بە خێرای دروستیەکەم کرێمەکەمان تواوەتەوە گەرمە چۆن بە چون زۆر خەمت بوو ئەدوت لەبەردەم هەوای مبەڕیدەکە ئێستا سەریگەن ئا شل بۆ تۆ شل بۆ جێگەکەی کرێم ئەبێ کرێمە بێت تون بێ ئەمە شلەکە ئەمە شل بۆ تۆ لە بە گەرمە بزەبت اینجا کە مایەوە کرێم گەرمۆڵە دروستەکە ئەو نوقتانەت بینیوە ئەوانە دروستەکە زۆر دەڵێ کێکم ساف نییە وەکۆمە ئێستا پێشتر دروست کراوە سافە تێگەی بەڵام کرێمەکەت مایەوە بۆ شێوە گەرمۆڵەی نوقتە نوقتە دروستەکە شوێنەکەی گەرم بووە زۆر گەشی بەوەیە کرێمەکەی ماوەتەوە کاهینەکەی پێمان بڵێ چی ئەکەم گوڵانە بە چی دروستە ئەمە ماسوورەیە لەگەڵ کیفەیە ئەم شێوە دایانی دەست ئەمە ناگری بە قیاسی ئەوەی خۆت بشکێتە سەریە ناک ئەوە زیاتر بێ نەتوانی بە یاریکە بەدەستەوە ئەم شێوەیە زەقی لێگەی ئەمە ماسوورەیە پلاستیکەکەش هەیە پێم وابێ ئەمە باشترە هەیە ئەمەیان باشترە تەبان ئەمەیان بۆ شۆرین و پاکردنەوە خۆشترە پلاستیک کرێمەکەی پێوە مێنێتەوە تەندروست نییە وایە وا باشترە هەموو کەرەسەکان ئستیل بێ وایە ئەمە توانێ ئێستا تۆ گوڵێک لەوە دروست کەی؟ ئەی بۆ نا؟ بەخوا زۆر شتەکەی کە تخوا شتەکانی ئەتوانی ورد کاک کرد. محەممەد لێ تێک نەیا لە سوچەکە گوڵێکی پێ بە بێ زەحمەت باک. بەسەر ئێستا با تەواوی کەم گوڵە بچکۆلەکان دەمەوە دەست خۆت. کێشەکەی تەواو بوو تێمەشی ستای بوو تەواو. باش نیە؟ باش لە ئەخیرەوە قاشێکی بەرە با یەک گوڵ لەسەری دروست کە. کاک محەممەد ئەم دەمانە هەمووی بە پێی جۆری ڕازاندنەوەکە ئەگۆڕێت؟ ئەم هەی دەمەی چۆن کە تەبعەن وتت؟ هەر دەمە و دیزاینێکی پێ کرد و هەر دەمە و ئەتوانی چەند جارێک دیزاینی پێ بکەی. ئێستا من ئەمە یەک دەم بەکارهێنا سێکە دوو دیزاینە. ڕاستە ئەو شێوەیە. بەڵام ئەکەوێتە سەر شێوازی زەختەکەی کە لێیەکەی. تۆ ئەوەی کە چەندێک دەستی شێوازی سوڕانەوەکەی چۆنی سوڕێنیتەوە. ئێستا من ئەمە ئەمە ئەی دەمە خۆتان بیکەن وڵی بچووکم شێوەیە. کە جوانم ڕەنگە ئەها من بیکەم. یا ئەڵڵا لێکی تێک نێم جا ئێستا تۆزە بینیان لێک دوور بێ. ئا ئەوە ئەو شێوەیە. ئەم کرێمە و کرێمەکانی ماڵەوە نییە خۆشترە بۆ ئیشکردن. وایە. ئەوە ئێستا تۆزە گەرمە. ئەگەنا تا ساتر بێ خۆشترە. سپاس بۆ کێکە. تۆزە بینی بدەرێ. چی بکەم؟ بینی بدەرێ بازۆ قەڵباغ نەبێ. کێکە جوانە سادە بێ. ئافەرین ڕێک وایە. خۆی قەی ئەو بەرزەی نایڕازێنیتەوە. مەدەرێ. کە دە ساڵ ئەگری بەڵێ. ئەها. دەی دەست بۆ خوارە داگرە. ئاوا. گوڵەکەم پچڕا. ئا ئەوە تا. خاتی خوارە ئاسان نییە. ئێستا من لە کوێ بکەم؟ بە ئاسان سەیری مەکە وەرە. دوای پێمان بڵێ چیان بوو ئەم گوڵانە. ئەمەی من لە کوێ بکەم ئێرە؟ لە خوارەوە. لە خوارەوە ئەڵێ لەسەر حەڵقەکەی خوارەوە. ئەمە وا کا لە ماڵیشەوە زۆرێک لە کەسەکان ئێستا کێک دروستەکەن بۆ لە یاد لە دایک بوون و ئەوانەی خۆیان هەر لە ماڵیشەوە ئەتوانن بیڕازێنەوە کاک محەممەد هەر چۆن ئەگەر وا بزەبت بێ. بەس پێویست بەم گەردانە سوڕانەوەیە گەردانەکە زۆر زەرورە ئیشەکەت ئاسانتر بێ. وایە. من تۆزێ بەینەکم مایە. نا تەواو وتیتی کێشە نییە. ئەوە باش جوانترە نییە؟ وتی با تۆزێک دوورتر بێ لە یەک. وەڵا خۆشە مامەڵەی خۆشترە لەگەڵ یەک ئەسڵەن ئیشی دەتوانیت هەویر بیکەیت. سەرکۆ ئاس زۆر ئارام بەخشە زۆر کەس ئەڵێ چێژی لێ وەرەگرێت. بێجگە لەمە شوێنێکی تر؟ توانی بە عەجینە ئیش کەی هەویری شەکر باشە. بەس ئەو پێویستی بە نیشاستەی بۆ شێلانەکەی ئێستا مێنا لێرە تۆز گیانە پیسە بوو ئەها. بۆیە کرێمەکە مێنا باشترە. دەستت خۆش بێ بە حازری ناوتان. بەرەوە ئێمە قۆناغی کۆتایەکەی ئەبینین. ئەمە ئێستا ڕەنگی تر کرێمەکەیە تێکەڵەکەی. ڕەنگێکی تر. ئەمە دەمەکەی چییە فەرقی گەورەترە لەگەڵەوەیە ئەمە دەمی وەکو گەڵا وایە. ئەمەیان تامی شلک بوو. چەند نەخشێک پێ دروست دەکەی. ئەو ڕەنگەیان؟ نا ئەوە تەنها بەپێی ڕەنگە. هەر ڕەنگە. ئا ڕەنگەکان زۆر کار لە تامەکەی ناکەن. بۆی تامی نەگە نەگۆڕێ کرێمەکە کە خۆ دروستیەکەی. باش ئێستا بۆ نمونە کەسی وایە ماسورۆمانە لە ماڵەوە نییە ئەکرێ بە شتێکی جێگرەوە ئەو نەخشانە دروست کا؟ ئەتوانی ئێستا بۆ دروست دەکەم با کرێمەکەم بەشکە ئێستا ڕەنگی سەوزم دروست کرد بە زەرد و شین. زەرد و شین. ئا ئەوەیە داهێنا. ئەتوانی ڕەنگەکان تێکەڵاوکەی بە دڵی خۆت زۆر شت دروست پێویست کەی. ناکا هەموو ڕەنگێک ئەمە شکلی بکڕی. گەڵایە بەم شێوەیە. ئەها. گەڵاکی پێ دروست دەکەی. بەبێ ماسوورەش ئەتوانم دروستی کەمەوە. پێکایی زۆرم داناوە لە پەیجەکەم. ئەی دەستەکە. پەیجت هەیە؟ بەڵێ. ناوی چیە کاک محەممەد؟ بە ناوی حەمەی کێکەوەیە. بە ناوی خۆمەوە. حەمەی کێک. کاتە زۆر کەس لانە حەزی لێ بێ دەتوانن تەمان زۆر کەس و الحمدللە هۆکار بینە زۆر کەس بە بنی من ئیش فێری شەکە بێت و ئێستاش دادی خۆی پیاگەن الحمدللە feedback م زۆر زۆر بێت کاک محەممەد ئێستا بینی زۆر جارێ من بۆ کێکەکان بۆ یادی لەدایک بوون و شت بەشی ئەم سەرەوەی ئیتر ناوەکان نووسرێ و کۆمەڵێ شتی بۆ دانرێ هەمووی بەم دەما ناکرێ هەمووی بەم دەما ناکرێت هەمووی بەمە ئەکرێ ئەتوانی هەموو شتێ ناو بنووسی ئێستا بەس ئەمە زیاتر ئێستا ئەمە دەمێکی وا وەڵا بۆما بنووسە کورسات هەمە بە بچووک کورسات بە زەرد لە بنووسێ تەنیشتەوە کورسات ئەنووسرێ بە زەرد بنووسێ جوانترە وانیە ئیتر چۆن بۆمان ئەنووسی بۆمان بنووسە کرێمەکە شل بۆتەوە حەملەکە زوو تەواوی زۆر کەین جوان مادام وایە دەرچوو گەر هاوکارانم توانیان من ئاواشی لێ یەکەم ئەو کاتە بووی کە دەرکەوێت ئەوە ڕێناس. بچووک نییە کاک محەمەد ئەتوانی بۆ نمونە ئەتوانی لە لە لا چواردەورەکەی تەنیشتەوە بنووسی؟ بینووسی؟ سەرەوە باشترە. سەرەوە ئا باشترە. سەرەوە باشتر دەستی پێ چێ لەبەر ئەی چ چۆن؟ سەرەوە؟ ئەمە کرێمەکە شل بۆتەوە ئێستا بیکەم دێتە خوارە پێ. ئەها وایە. ئەوە کێشە نییە. ئەس ئەم کرێمە ڕێک ئەتوانی دوای ئەوە ئیتر سێرڤی کەی لەبەردەم میوانەکانا داینی یان نا ئەبێ بیکەیتە سەلاجەکەوە تۆزێک خۆی بکەیتە بگرێ؟ سەلاجەوە باشترە. ئەها بۆی کە شل ئەی نابێتەوە تەبعەن. زوو. ئێمە دایم پێشەوە بۆ نە شەوان کێکان دروست دەکەین بۆ خەڵک لە ئایندە نەیبەن شەوێکی کامل لە بەڕا دامێنێتەوە. کاک محمد کێکە بێ تا چەند ڕۆژ بمێنێتەوە یانی بەپێی ئێستا بینی لە حەشوەکەی زۆربەی ناوێتی. دوکانەکانە کێکەکان ڕاستە لە بەڕادایە شوێنی ساردایە بەڵام خۆی مانەوەکەی بۆ هەتا چەند ڕۆژ باشە بمێنێت؟ کە دەسەر بەڕادەکەت ئەها. عامەتەن خراپترین بەڕاد تا سێ ڕۆژ بەرگا ئەگرێ. سێ ڕۆژ. باشترین بەڕاش تا تەقریبەن دە ڕۆژ ئەڕوا. جا بۆ سەرساڵەکان خەڵک پێویستی پێ چکە زۆر دوکاندار تقریبا هەزار کێک ئەفرۆشێ پێویستی بە بەڕادی گەورەیە ڕاستە بەڕادی چاک ئەسا ئەم نایلۆنانە هەموو جارێ فڕێ ئەیەی ئەمانە بۆ یەک جا بەکاردێ ئەوە نیە بڵێ دووبارە ئیش پێکەمەوە بەڵام هەیە خامە ئەیشۆریتەوە دووبارە ئیش پێکەیتەوە دەستەیەکی کاملە ئەمە کاری پێ نابێت دووبارە تەندروست نییە پێڕێک تامێنێت پێمە بە پلاستیکیش هەیە هەرەکێتە ناو پلاستیکەکە و ئیترەوە ئەشۆریێت وایە جارێ با نووسینەکەی لێ تێک نەی. کوردسات ئەم جێی نابێتەوە. ئەها وتم بچووکە ئەویا. شل نەبێتەوە. ئای دەست خۆش. وایە کاتا بێ زۆر نەشی بەستێ وایە؟ نا کاتی گرنەوەکە دیاریەکە نابێ ئاوەکە سەوڵ بێ. یا اللە یا اللە. وەڵا کێکەکەم تێکا کێکەکەم تێکا قەیناکە زۆر گەرم بوو قەینا زۆر زۆر گەرم بوو لە بڕی شل ببەوە دەستت خۆش بێ. شتێکی ماوە کێکەکە بەکەڵ دێ وەڵاهی سەرکۆ. کێشەمان نییە ئەوە قەی نادێ فێر بووین من بووم. گرنگەوەیە دەستەکانی خۆش بێت دەستت زۆر خۆش زۆر بێت. جوانە. دانێک ترم هێناوە لەوە ئەخۆین. هەیە؟ ئا دانێک بچووکترم هێناوە. ئەی دەستەکانی باش خۆش ئەوە لەوەیانە. یارمەتیمان بەن هاوکارانمان ئەگەر ئێستا هەمانە. گوڵانە بێ چیم پێ بڵێی؟ بەرنامەکەی تێک یا. ها باش بۆ دەوەستم کاک بەس من پشتیوانمان تەسەورم هەیە؟ نەکرد ئەونە نەرم بووبێتەوە نا ویستم جێگەکەی پیشانی ئەو گەرمە. بەم کامێراکە بۆی بە کە دەستی باشتر کامێرەکە بوو. بیبینێت. بالضبط. ئە، کاکە ئەمە شتێکی جا کێک باشە. یەوەش نییە بڵێ هەڵیەگرمەوە؟ نەوەڵا. نا کەوت. کێک یەک نا. پەنجەی بەر کەوێتەوە شتێکی زۆر ناسکە. وا داتە بە عەرزاتە بە کەڵکی ئەوەش نایە تەنانەت. نەوەڵا زۆر هیچ باشە. لێرەش واقعی نییە. کێشە نییە هاوکاران شتی کەمان بۆ ئامادە کرد تۆ لەگەڵمانە وەرە بەلەوێ دانیشین تۆزێ گفتوگۆکەین فەرموون لەگەڵ کاک محەممەد کاک محەممەد گیان فەرموو هیلاکی سەفەری وەرە تۆزە دانیش جا زۆر ناخۆشە وایە ئەوە لە نەتیجەی کۆتایی ئێستا من دانم پیانا کێشەکە من بووم باشە بەڵام ئیتر ئەوەشانی ماڵە و پشتیوانی ئێمە گوڵان ماڵە و شتەشکێ و کێگەکەوێت و دەست خۆش بێت با باسی چیەوە بکەین لە کەرکک شوێنێکی تایبەت هەیە بۆ دروستیان لەگەڵ بۆ نەکارگەیەکە کارەکەیت حاڵە کارگەیەکە کارەکەم چۆ کارمەندم بەبنی خوێندەکەم جا ناتوانم شوێنی خۆم دامیکەم ئینشەڵا ئەو ئێستا پلانم بۆی داناوە تەنها پەیجەکەمە کە لە سەناو بانگی خۆمەکەم و بڕاندەکەم و ئەمانە بۆ دوای زانکۆ ئینشەڵا شوێن تایبەتمان هەبێت. باشە لەسەر تەلارسازیەکە ئەمێنی یان لەسەر شیرینیەکان؟ هەردووکی تێکەڵاوەکەین. تەلارسازی خۆی بوارێکی دیزاینە، دیزاینی خانووبەرە و عیماڕ و باڵەخانەیە. باشە ئەو عادەتەن ڕاستە و ئەمانە بەکارئەهێنن تۆ لێرە فۆڕمێکی زۆر زۆر نەرم بەدەستت ئەیەی ئەم دوو دانە تێکەڵ کەی ئەبێ بە چی لە ئەبێ هەمان شتە. ئەبێ بە شتێکی من بۆ جوان. مولتەقایەکی زانکۆ جەمعی هەندەسەکان کۆبوونەوە هەموویان ئیشی خۆیان هێنابوو منش بە کێک بەشدار بووم. جا کێکەی من لەسەر شێوەی شکڵی تابووک لەسەر لەبخکاری دروست کردبوو وەک ئەو تابووکە. دەوسێنە بە دەستیان لێدا وان زانی بە تابووکین دروست کرا من کاکە ئەوەی کێکە. باشە شەکە زۆر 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 کێکمان هەیە لە بۆنەکانی هاوسەرگیریە بگرە ئەم کێکە ئێستا من خستمە خواروو یەک قات بوو بگرە چەند قاتە ئەمانە لە شوێنی خۆیان دروستیەکەن یان چۆن ئەم کێکانە ئەوانە لە شوێنی دوکانەکە پارچە پارچە دانرێ خۆیان هەمووی بارەکەی و لێەوە سەفتاکرێت و دانرێ بۆ نەگە بێنم بۆ بەرنامەی ئەهێنم لێرە و دان دان دایانە ئەو دەنگی ئۆتۆمبیلەکانی فریاگوزاریشە ئیشەڵڵا هیچ ڕووداوێکی خراپ ڕووی نەدابێ ئەو کێکێکی تریشیان هێڵی بۆ کێکەکە هات نا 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 بەو دەرەجەیە نییە ئەی گوڵە من بێم بۆی کاک دڵت دێ جارێکی تر بۆمان بڕازێنیتەوە وەڵای کرێمەکە مەشتەوە کاتە وازی لێ بن هەر قاشی کەین بێ بینەرانمان ناخۆش سەرکۆ ئەبێ لێرەوە سادەی دەن کرێمەکەشی سەرکۆ با قاپێک فەرموو. بێنین و چەق وەرە دانیشە باشە. دەستی لێمەیە با نەیخەیتەوە دووبارە تێکی کاکەم نەیەیتەوە گەرمایە سای خاتە سەر گەرماگە با بیهێنین بێ ئەوە بینەرانمان بە ساخی کاک ناخۆش محەممەد باشە تاقیکەینەوە بزانین تامەکەی چۆنە خۆ نەکرا بە ڕازێنراوی بیخۆین بەس قەی لە ناوە ئەخیریشەوە نەوتی وتی زۆر جار گوڵە لێ ئەکەیتەوە ئەو گوڵ و شتە نایخۆی وایە کرێم و شتەکە زۆر با کەس کرێم ئەڵێ بێ خوریە ئەگەر ئەزانم دەست کرد بەس بێ زۆر بۆ کەس نا ناوێرێ بەخوا ئەڵێ چەورە لەبەر ڕەنگەکەی خۆم زیاتر ئەکا چونکە ڕەنگ زیاد لە حەد بەکار بێنێ خراپ بۆ تەندروستی ئەو ڕەنگە خۆراکییە وایە خۆراکیە بەڵێ بەڵام زیاد لە حەد بەکار جا بێنێ فەرموو تەمام خۆت خراپ قاشی کە وەڵاهی ئەبێ یانی ئەمە بەجێ بێڵم بۆ خۆت ناوێن دەستی دێنم فەقیرە چم بەدە ڕەنگەکان حازرم چم بیانێنم گوڵەکان دروست کەنەوە واز نایەنێ کۆڵێ نایە ئاخر ئەمە شەروانی لایە وایە وایە کێکی وانەی لیە ئەمە ئەمە شوکولاتە ئەمە شوکولاتە وەڵاهی قازانجمان کرد سەرکۆ شوکولاتە خەڵک زۆر حەزی لێ ئەڵێ وی من خێری پێوە بوو ها باڵێ باڵێ دەستەکانە خۆش بێ تۆ ئەخۆیت من تام یەکەم باشە دەی تاقی بکە پارچێکی بچووک بۆ سەرکۆ دامنە سەر ئەرۆڵا جگە من هەموو تام لەبەر بچووک ڕیازەکە. خۆ نا تازە نا بەش ناکەم ئەو شیر ئەها دەی جرد بەشک لەوەی ئەبین هەموو تام بچووک بێ تازە گەورەکە ڕۆی ئەم ئەڵێ تامی ئەکەم کاک محەممەد ئەی دەستەکان خۆش بێ ئەمە چی و چی تیا بەکارێناوە ئەمە کەکاوە ئاردە شەکرە ڕۆنە baking powder ە حەشوەکەی مۆز و کەڕەمێڵ ئەم شتانە بەکارێن. ئەوە بیان هاوکارانمان بیانە کە گرن ئەڵێن حەزیان لە کێکەکەی تر بووە نا ئەمە زەرەر ناکەن ئەمەش خۆشە تامی قسمەت نەبوو هەنێش جار شتێک هەیە قسمەت تا ئێستا ئەمە ڕووی داوە بۆ نمونە کێکێک تۆ یەک دنیا پێوەی هیلاک بووی بۆ نمونە بوو مشتری قەلەق زۆر وا لێگە چۆن زۆر زۆر لە چیا تێکی داوە لێت؟ مشتری قەلەقە لەسەر کێکە کاکە تخوا بازو دەرچێ کاکە تخوا ئەوەی لێ ئەو شتە بیر نەچێ ئەو بیر نەچێ یانی جارێکیان کێکە ئەوەنە قەلەق بوو لەسەری زۆر زۆر خەریکم دوو سێ ڕۆژ من بەس تەلەسەکە تەلەفۆنی ئەکرد کە دروستم بەدەم ڕێ ڕۆژ من ناو دوکان دەستم کەوت خۆم بەربوومەوە دوبارە دروستم کردەوە هێنامەوە دامەنا کابرا خۆی هەڵ ناو دوکانەکەی عەنە لە دەستی کەوتە خوارەوە. ئەها مشتەری قەلەق چۆنە ئاوا کێکەکەی من بەدەست خۆم بەرەوە. قەلەقم ئێ دەبێ بەدەست بیخەمە تۆ سەر تۆ دراومە دە باشە. عەرزا. ئەشتیا زۆر ڕۆدە ئەم شتانەی کە قەلەقن تایم شتەکەیان نازانم هەر ئیلا نایە شتێکی تێکرد. بەدەستەوە قەلەق نەبوایەتی سەرکۆ ئاسان وەرە بگرتایە ماڵە ئاوان بێ ئەی وا بووە کە بۆ نموونە ئێستا ئەیبینین زۆر ئەم نەخشە پرینتەریانە نەخشە سێ ڕەهەندیەکان ئەکەنە سەر کێکەکانەوە ئەمە ئاسانە ئەم پرۆسەیە؟ ئەوە ئاسانە ئەوە عەجینەیە هەویری شەکرە جوان ساف کراوە تەنکە زۆر وەکو کاغزی لێهاتووە کەلن کاغزی خۆراکی ئەخرێتە ناو پرێنتەرەوە ئەو ڕەسمەیەتە لە کۆمپیوتەر بۆی ڕاکێشی و دایانی ڕەسمەکەش سەر کێکە و ڕەسمەکەش ئەخورێ ڕەسمەکەش ئەخورێ باشە کاک محەممەد زۆر جارێ ماڵێن. ساکی یەکێکی وەکو خۆم چکە ڕاضەکەم چێک زۆر شەکری چۆن تیایە. بوو؟ زۆر بەتام. دەستەکانی خۆش. ئێستا هەوڵ دراوە کەمترین شەکر بەکار بێنن. ئێوە دایتەکان ئەتوانن کێکی ئاوا دروست کەن؟ بەڵێ ئەو سە خەڵک زیاد حازی بە شیرین نییە خۆ چەندێک بڵێ خراپیش هەر ئیسفادەی نییە خەڵک هەری خوا دایتەکانش زیادە کێن جەماعەتی قاعن ئەوانەی کە نەخۆشن ئەوانە زیاد داوەیەکەن بەڵام کەمی زۆر کەمە خۆشێتی دایتەکان هەر شەکر بەکارنیان یان چی؟ نا شەکر بەکار ناهێنرێ ئەش بێت کێکەکە بێت؟ ئەی تام و شتیە بێت؟ کەمتر. چیان بۆ بەکارەهێنی بۆ نمونە بۆ مشتەی تا ئێستا ئاوا هەبێ؟ ئا هەیە هەر عەینەن ئارد و شەکر و ڕۆن و نا ئەمە چی بۆ بەکار لە جیاتی شەکر هەیە شتێکی تری بۆ نا هەر هیچ بەکار نایەنێ بەپێی تامی شتەکە خۆی خۆشەگرێ تام هەیە تامی پرتەقاڵ هەیە تامی سەو شوکولاتەیە سو بێجگە لە کاکاوەکە تامی شوکولاتەش لەگەڵا بەکار دێ بێجگە لە کاکە بۆچی بۆی بۆی نێرگەکە بکوژێ. باشە ئێوە لەگەڵ تەواوبوونی کێکێکە دروستیەکەن ئەیخەنە ناو بەڕاتەوە لە سارکەرەوەیا بێ تاوەکو تەواو هەمووی ئەی وەکو شتێک خۆی ئەگرێ زیاد لە چوار سەعات ئەبێ لە سەلاجەیا ئەبێ لە سەلاجەیا بێت ئینجا دوایی ئەتوانن بەکاری بێنن بە تایبەت هاوین هاوین هەر ئەبێ تەواو ڕۆژەکە لە سەلاجەیا بێ بەڵام زستان تا حەدێ باشترە خۆی دنیا سارد. چونکە ئێستاش سەحەر ئێستا زۆربەی کەس کە بۆ نمونە کێکێک داوا کا لە بۆ نمونە لە کاک محمد یانی ئەگەر عیدی میلادیش بێ ئەو دەقەی ئەچێ یەنێ کە عیدی میلادەکە ئەکەن چونکە ئیتر بەرگە ناگرێ ئەکەی ئەتوێتەوە گەرمە ئەوەیە زۆر کەس هەیە باسی وا کا ئەڵێ کێکەکان خۆم لە ماڵەوە دروستیەکەم ئەگەر لە ماڵەوە دروست کرێ مارو کێکە قاوەیە کە دروست دەکرێت لەناو فڕنەکەیە لە ئەو کێکە قاوەیە ئەتوانم بەم کرێمانە جوانکاری بۆ بکرێت؟ ئەی تەبعەن بەڵام ئێمە زیاتر خەڵک چی بەکارێنێ وەکو کوتم کیسەی بچکۆلەکان کرێم شانتیەکان ئەوانە بەکارێنێ ئەوە هەم نە تامی وەکۆم هەیە نە گرنەوەگی وەکۆم هەیە چونکە پێویست بە میکسەرە میکسەرەکە لە هەڵم گرتووە لەوێ پێویست بە میکسەرە بۆی جوان تێکەڵ بێ جوان کەفەکە بەرز بێتەوە ئەو کرێمە کاتە ئیلا ئەبێ بە میکسەر تێکەڵ بکرێ ئەو میکسەرە تا سەرەتر بێ باشترە. زۆربەی خێزانەکانیش ئێستا لە ماڵەوە ئەم زەرفە تایبەتی کاک محەمەد پێیەتی ئەوان پەنگوین بەکارێنن پەنگوین ئاسانترە لەبەر دەسا. وەڵای باشتر نییە باشتر نییە هیلاک دەکا ئەدڕێت هیلاک دەکا ناتوانین ئەمە تۆزێ ئەستوورترە ئەمە خۆشترە ئەمە یەک جار بەکارێنی و فڕەشێنی. هەنێک کەس ئەم ئەدەواتانەی لە ماڵەوە هەیە کاک محەمەد زۆر حەزی لێیە بەڵام سپاس بۆ ئەوەی کە تۆ ئەمڕۆ وات کرد ئەگەر لەوانەیە ئیشەکە زۆر نەزانن ئەمڕۆ فێریانت کردووە و هەروەها فێریشانت کرد یان فێرمانت کرد ئاگامان لەوە بێ گەرمی ژوورەکە زۆر کاریگەیە ڕەنج بە خەسار ئەبێ ژوورەکە سارد بێ ئەبێ سپلی دانێ هەتا مەریدەش دەرەقی نایە کێ ئیشی کە زۆر ناسکە و زۆر هیلاک دەکا بە جدی. وەڵا زۆر ناسکە چونکە ناسک نەبووە لە دەستی من بەر نابووەوە ئێمە دەست خۆشی لێکەین زۆر سپاس بۆ تۆ و دەست خۆش بێ کێکەکە زۆر جوان ڕازانە بۆمان ئێمەش بەشدار بین لەگەڵتا بەڵام ئیتر نسیبمان نەبوو بەڵام کێکێکی کە بۆیە نابووینەوە هەیە لە بەردەما عینەشتە هیوای سەرکەوتن بۆ خوازم هەم لە خوێندنەکەتا گەنجێکیش لە شاری کەرکک بتانی دواجار پیشەیەکی جوانت هەبێ شوێنێکی تایبەت بە خۆت هەبێ و بتوانی خزمەتی زیاتر بکەی. ئیشێک پڕ لە یادگاری شیرین جوانیەکەی ئیتر هەرجا لەوایە. بڵێ چوومە کورسا کێکەکە سەرکۆ خستیە خوارەوە وەلای خۆم پۆستەکەم دەستت خۆش خۆشحاڵ بێ بم بە زۆر سپاس زۆر زۆر بەخێر سپاس بێی. زۆر سپاس.